خوشویستان دو سال زیاتر تێپەڕێ بەسەر شەڕی داعش و لەماوەی ئەم دوو ساڵشدا پێشمەرگە قارەمانەکان بە بەردەوامی لابەرەکانی جەنگان بۆ پارێزگاری کردن لە خاکی کورد و کوردستان و هەمیشە و لە هەموو لایەکەوە پاڵپشتی هێزەکانی پێشمەرگە کراوە بە تایبەت لەلایەن هونەرمەندان و هونەردۆستان و دەسەڵاتداران و سیاسیەکانیشەوە سەردانیبەرەکانی جەنگیان کردووە و هەر یەک لە ئاست پیشە و مهنەی خۆیەوە هەوڵیاوە کە پاڵپشتی بۆ هێزەکانی پێشمەرگە ڕابگەیەنێت و دووپاتی بکاتەوە کە هەمووان وەک ئەوان سەرقاڵین بەوەی کە بتوانین پاڵپشتی هێزەکانی پێشمەرگە بکەین. وا دیارە ئەم بابەتەش پێویستی بەوەیە کە زیاتر لەلایەن هونەرمەندانی شێوەکارەوە سەردانی بکرێن و هەندێک لە هونەرمەندان لەوێ پێشەنگەکانیانەکەنەوە تا پێشمەرگەکان بتوان پشوێک بن و کەشێکی ئارام وەربگرن و هەندێکیش لە شێوەکاران هەوڵیان ناوەکە بتوانن لە ڕێگای پرۆژەکانیان و پچنەبەرەکانی جەنگ و لەگەڵ پێشمەرگەکانە بتوانن وێنەیان لەگەڵا دروست بکەن و کاری دەستیان لەگەڵا بکەن و پشوویچیان پێ ببەخشن و کەشێکی ئارام و خۆشیشیان بۆ دروست بکەن. لەم نێوەندیاوی چێک لەو شێوەکارانە کە لەم چەند ڕۆژەی پێشوا سەردانیبەرەکانی جەنگی کردو و لەوێ لەگەڵیانە لە نزیکەوە کاری وێنە کێشان و کاری دەستی لەگەڵا کردوون خاتوڕوونا عوسمان کە شێوەکارە زۆر بەخێر بێ ئێوارە سپاس بۆ ئامادە بوونت. سەرەتا ئەمە ئەم پرۆژەیە گەورەیە یاخود هەر ئەمە بۆ کە سەردانیبەرەکانی جەم بکەن؟ سواز بۆ ئێوە، سواز بۆ کورسەت، بۆ ئەم میوانداریە زۆر سواز گیانە. ئەم سەردانی ئێمە بۆ بەرەکانی جەنگ هەنگاوی دووەمی پرۆژەیەکی ئێمەیە کە ئێمە وەکو ڕێکخراوی بەهرەی ژنان لە 23 مانگیدا هەستاین بە ڕاگەیاندنی پرۆژەیەک بە ناوی پاڵپشتیکردنی پێشمەرگەکانمان و فراوانکردنی شار بە شێوازی هونەر، بە ڕێگەی هونەر. بێگومان ئێمە لەو ڕۆژەیە بڵین ئەم پرۆژێمان ئێلان کرد. هەدف و ئامانجی ئێمە لەم پرۆژەیە پاڵپشتیکردنی پێشمەرگەکانمانە بە تەواوی چین و توێژەکانی کۆمەڵگاوە لە ڕێگەی هونەر بۆ پێشمەرگە قارەمانەکانمان. لەبەرۆی وەکو بەڕێزیشت باسی کرد، ئێمە لەم ژینگەی ئێرە ژینگەی هەرێمیش ئەوە ئیسپاتەکات لەسەر ئێمە کە بیر لە پرۆژەیەکی لەم شێوەیە بکەینەوە بە زەرور مانزانی بە پێویست مانزانی کە ئێمە هەستین پشتگیری تەواوی بەرەکانی جەنگ بکەین بۆ ئەوەی کە پێشمەرگەکانمان ئەوە ماوەی دوو ساڵ زیاترە لە جەنگێکی زۆر دژوارن دژ بە داعش کە مەترسیەکی گەورەی هەیە لەسەر هەموو هەرێمی کوردستان و ئەم شەڕەش کە یەخی کوردستانی گرتووە و کە پێشمەرگە بەفعلی لە بەرەکانی جەنگ دژی وەستاوەتەوە و بەرگری لە هەموو کوردستانەکات، ئەوەی کە زۆرترین زەبر و زەنگی بەرکەوتووە ژنانن. لەبەرەوەی ئەوەی کە شەهید دەکرێت، ئەوەی کە لە پێشەوەیە برایە مێردا باوکە کە لە خێزانەوە هاتووە و خێزانیش ئەوەی کە ئیداری خێزانە کات ئێمە زانین هەمووی ژنن و بە فعلیش کە ئێمە هەمومان بینیمان لە شنگال کە ژمارەیەکی زۆری ژنانی کوردی یەزیدی کەوتنە دەستی داعش و کەوتنە بەر زەبر و تونوتیژەیەکی زۆر کە لە بەرامبەریان کرا. ئێمە ژۆکو ڕێکخراوێکی ژنان بە ئەرکی سەرشانی خۆمان زانی کە هەستین بە بەیانکردنی یاخود پێکهێنانی پرۆژەیەکی بەم شێوەیە. پرۆژەکەی ئێمە خۆی کاڵین بە شێوازی هونەر، هونەری تەشکیلیە، بانگەوازمان بۆ هەموو هونەرمەندان کرد کە هەستن بە وێنە کێشان بێت بە کارێکی هونەری کە تایە هەیبەت و پیرۆزی پێشمەرگەی تیا بنوێنێت و لەگەڵ ئەوە شاپشووکردنەوە و ناشنینکردن و قێزەوەنکردنی ئایدای داعش بێت. یا لەبەرەوەی ئێمە هەموو ئەزانین کە داعش لە سەرەتایە کە هات لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە توانی کە تنوتیژی خۆی و دژە مرۆڤایەتیەکی خۆی و کارە قێزەوونەکانی خۆی بە هەموو جیهان بڵاوکاتەوە و ترسێکی بێوەنە بخاتە دڵی هەموو ئینسانەوە. ئێمەش لەمەوە یعنی
پروژه کمان سرچاوی کرد که با همان رگی آم بتوانی ام دیجی او فکری بوسینو او فکریج لرگی هنر آب توانی برونمانی برینو ناشنینی کن لناو همو خلق او لناو کمالگی کرد بتای بتی دست خوش به وکو ابینم ل ونکانش زیاتر پیش مرگ کان یعنی ونیان چشا ام هنگام هنگای دو من بکار دوای بیست و سه منی دارم که اما چون او بکه اما مدام هدف من پشگیری کردنی پیش مرگیا به فعلی بچینه برای جنگ بچینه سردانی برای پیش مرگ کن من لبی اون دل نیاب که اینو که اما که لپشت وی جنگین و کو کامل گاب کشته همی اون من پشگیر نخست و اون لدلو درون و میشکی اما اینو اما همو پشتیوانی آوانه کن پال پشتی آوانه کن و نزیکی شو امانویت اونی شان بین به همو خلق که پیشمرگا راست لبری جنگ آیا پیشمرگا هر اوانی که سلاحی لدز بید پیشمرگا بخوشی خوانی کامله بیرو بوچون و ایدیای جوانی هنری انسانی روشن بیرن همیان دستی شعریان هیا، دستی ویونکیشانیان هیا، دستی ایشی دستیشیان هیا و هم اکبارزی شوته پشویگ بید بو اوان لوشتی که جاوازتر بکینه ناو بری جنگو بویان هر تنیا باسکانیان لسر جنگو لسر تونو تیجیو کامالشتی تر نبه با بابتی که هنریش بچه تنویانو بگو من با دلی که زور فراوانو پیجوازیان لیه کردینو و زور زورشان پی خوش بو که اما باوش کلت شوین و سرتاش کلت شوین پی منو تن اما پروژه من هیو هاتوین لگل ایو ها به کوا کاری هنری بکن هنه که اون تیانی ما هیچ ویانمان نکشاوا اما هیچ لینات زنین اما چون بتوانین او بکن او سردانه من لگل دو هنرمندی بتوانی اکتیف کرد ماموستا روشگر لگل ماموستا ساکر من زور سپاسی هر دو که انکم لیره و براستیش که ایمو دو من لیه کردن زور بدل فراوانی و با پی خوشحالی و تیار مادم با بری جنگ و با پیش مرگه اما زور با پی خوشحالی و یین که حتی به هر سیک من توانی من بایان رون که اینو که همو انسانیک اتوانه کاری هنری بکات همو مروف یک هنرمندی که بچوگ لنا خود دلو درونی هست تنیا هنرمند نیه که بتوانه وینا بکشد یا خود ایشی هنری بکات اوانیش اتوانن بیکن یعنی جوانی که لوا بکوان بچه کو سلاحه که خواهنا توانی ان تقبول او ایشی هن کردو یعنی زور بجوانیش ورقه کانیان لور گرتیم وینا کانیان تعبیر بوله چی زوری نیم تو هنرمندی که شیوکار چون رو خوانده وینا کانیان تعبیر کنیم زور زور جوان و انسانی بو یعنی تو لیو هست اکرد ام انسان لناو ام خور و طب و توزو یعنی هیچ دیکی شیطیانی بلا